بینران و بیسرانی بەڕێز لە هەرجێگایەکان سڵاو و ڕێزیمە و هاوکارانم لە ستودیۆی هەواڵەکانەوە پێشکەشتان بێت. لەگەڵ مامن بۆ گەشتێکی تایبەت بە هەواڵەکانی کوردستان، ئێران و جیهان. حراستی ئیدارەکانی پەروەردە و بارهێنانی ڕژیمی ئیسلامی ئێران لە کوردستان و ئێران و بەتایبەتی لە کوردستان گوشاریان بۆ سەر بەڕێوەبەرانی قوتابخانەکان هێناوە کە ئەو قوتابیانەی وێنەکانی خومەینی و خامنەی دەسووتێن پیان بناسێن. بەهۆی هاوکاری نەکردنی بەڕێوەبەرانی قوتابخانەکان لە کوردستان و ئێراندا هەتا ئێستا چەندین بەڕێوەبەری زۆر باش لەسەر کارەکانیان وەلانراون. هەروەها بەڕێوەبەرانی قوتابخانەکان ڕایانگەیاندووە کە ئەوان هاوکاری ئەم کەسانە ناکەن کە دەیانهەوێت قوتابیان یا ئەم کەسانەی کە وێنەی خومەینی و خامنەی دەسووتێن پیان بناسێنن. هەر بەهۆی ئەم هاوکاری نەکردنا هەتا ئێستا چەندین مامۆستای باشیش یا لەسەر کارەکانیان وەلانراون یان ئەوەی کە تووشی کێشە بوونە. لە دوای ئەوەی کە خۆپیشاندانەکان لە کوردستان و ئێراندا دەستی پێکرد و داواش کرا کە قوتابیان و خوێندکاران پەیوەست بەو مانگرتن و ناڕەزایەتانە بن، لە کوردستان و ئێراندا قوتابیان بە شێوازی زۆراوزۆر یەک لەوانە هێنانە خواری وێنەکانی خامنەی و خومەینی لە قوتابخانەکان، هەروەها دڕاندن و سوتاندنی وێنەی ئەم دوو ڕێبەری ڕژیمی ئیسلامی ئێران ناڕەزایەتی خۆیان پیشانداوە. هەتا ئێستا بەم هۆکارەوە تەنانەت قوتابیان جیانیشیان لەدەستداوە یا ئەوەی کە لەلایەن هێزەکانی ڕژیمی ئیسلامی ئێرانەوە هێرشیان کراوەتە سەرێ و ئازار و ئەشکەنجە دراون. لە درێژەی کار و چالاکە تەبلیغەکان لە کوردستان و ئێراندا بە بۆنەی خۆپیشاندانەکان و هەروەها پشتیوانی لە ناڕەزایەتیەکان لە شاری سنا، لاوانی شۆڕژێر و تێکۆشەر لەم شارە سەربەرزەی کوردستان لە مەسکەنی مێهری بەهاران دروشمی تایبەتیان نووسیوە و هەروەها پشتیوانی خۆیان لە ناڕەزایەتیەکان دەربڕیوە. جیالەوە ژنانی شۆڕژێر و تێکۆشەر لە شاری سنا با بەرزکردنەوەی ئاڵای کوردستان لە ناو جەرگەی خۆپیشاندانەکان نیشانیان داوە کە ئەوان هەتا سەر پابەند بە ئامانج و ئەم ڕێبازەیە کە گرتوویانەتە بەر. لە ماوەی خۆپیشاندانەکاندا ژنان لە پارێزگای سنا و سەرجەم لە کوردستان بە شێوازی زۆراوزۆر خۆپیشاندانیان بەڕێوە بردووە و دروشمیان نووسیوە. لە درێژەی بانگەوازەکان بۆ پەیوەستبوون بە خۆپیشاندان و ناڕەزایەتیەکان ئەمجارە لاوانی پاوە و هەورامان بانگەوازەکان بڵاو کردوەتەوە و داوان لە خەڵک کردووە بە تایبەتی لاوانی شۆڕژێر کە ڕۆژی شەممە ڕێکەوتی سی ڕزبەر لە خۆپیشاندانی سەرتاسەری ئێران و کوردستاندا بەشدار بن. بڕیارە ڕۆژی سی ڕزبەر واتە ڕۆژی شەممە بەرامبەر بە 22 ئۆکتۆبر خۆپیشاندانێکی بەرین هەم لە وڵاتی ئالمان لە وڵاتانی ئوروپایی و هەم لە کوردستان و ئێرانیشدا بەڕێوە بچێت. حامیدی ئیسماعیلیون وتەبێژی ئەنجومەنی بنەماڵەی قوربانیانی فڕۆکەی ئۆکراینی ڕایگەیاندووە کە ڕۆژی شەممە خەڵک لە شارەکانی تاران و هەروەها باقی شارەکانی دیکەی ئێران بڕژێنە سەر شەقامەکان و خۆپیشاندان بەڕێوە بێن. هەر لەم پەیوەندیدا ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێرانیش پشتیوانی لەم بانگەوازە کردووە و داوای لە خەڵک کردووە کە ئەم ڕۆژە بڕژێنە سەر شەقامەکان. ڕۆژی چوارشەممە ڕێکەوتی 27 ڕزبەر خۆپیشاندان و ناڕەزایەتیەکان لە زۆربەی شارەکانی کوردستان و ئێران بەردەوام بوونە. لە شارەکانی کوردستان لە شارەکانی وەک سنا، کامیاران، مەهاباد، پیرانشار، دەرەشار و ئابدانان و چەندین شاری دیکەی کوردستان خۆپیشاندان بەڕێوە چووە. جیا لە شارەکانی کوردستان لە شارەکانی دیکەی ئێرانیش وەکو ئیسفەهان، یەزد، تاران و چەندین شاری دیکە خەڵک بە شێوازی زۆر زۆراوزۆر ڕژابوونە سەر شەقامەکان. لەم خۆپیشاندانانەدا وەک هەمیشە هێزەکانی ڕژیمی ئیسلامی ئێران ویستویانە کە خەڵک سەرکوت بکەن، بەڵام لە سەرکوتەکانیان سەرکەوتوو نەبوون و خەڵک یەکدەنگ بە دروشمی مەرگ بەر دیکتاتۆر دژی ئەم ڕژیمە وەستاونەتەوە. مام ئەحمەد کاهی کوڕی کاکەخان کاهی خەڵکی ناوچەی هەورامان لە گوندی وڕا ماڵاوایی لە ژیان کرد. مام ئەحمەد کاتی خۆی یەکێک لە پێشمەرگەکانی کوردستان بووە و لە دوای شۆڕشی گەلانی ئێران لە ساڵی 57 بە ماوەی چەند ساڵ لە ڕیزەکانی شۆڕشدا بووە. دواتر ناوبرا و دادەنیشێت و بەم شێوەیەکی دیکە درێژە بەکار و چالاکیەکانی دەدات. مام ئەحمەد لە ماوەی ژیانی پێشمەرگایەتیشیدا کەسێکی دڵسۆز و زۆر نیشتمان پەروەر بووە
و همیشه ارکانی باو پری تلسوزی و بزیگهندو. هر لحظه وندی دا لاروجان رابردودا کاج یاسر فتحی مقدم. کری عباس اندامو پیشمرگی دیرین حزب دموکراتی کردستانی ایران لارودا به کیات سودا جهل دست داد. کاج یاسر پیشمرگی حزب دموکراتی کردستانی ایران بو دواتر وکو اندامی کی نهینی لسر ازن حزب دموکرات دسیتوانی و خوی ولاتو هر وحد رجب بکارو چلاکی کانی داد. حزب دموکراتی کردستانی ایران سرخوشی لبن مالو کسو کاری نو براوان دکاتو خوی بهاو بشی خمیان دزانید. ینس ستولتنبرگ سکرتری گشتی ناتو یواتا پیمانی اتلانتیکی باکور راگیاندو که رژیم اسلامی ایران لشاری اوکراین ده هاوکاری روسیه نکد. ستولتنبرگ با توندی هشداری داوتا رژیم ایران که ناردنی کلوپلی نظامی یک لوانه پهباد و موشک دبیتا هوی اوی که رژیم اسلامی ایران للایم کمالگای نیو دولتی و بتایبتی رخراوی نتوی گرتوکان و حلویستی زدی بگرد ریتا بر. سکرتری ناتو کتویتی داول هم ولاتانی جیهان بتایبتی داول ایران نکین که واز لدستی وران لشاری اوکراین و روسیه بینیتو لانگری لروسیه دان نکد. لا ماوی چند حوتو را بردو دا رژیم اسلامی ایران بشیوی راستو خو پهباد و موشکی داوت روسیه بو اوی که دجی اوکراین بکاری بینید. هر لم پیوده دا ولادیمیر زلنسکی باسی لوکر بو که رژیم اسلامی ایران لرگه موشککان و هروها پهبادکان و هرشی کردو تا سر چندین بنکو ناوندی اوکراین. ستولتنبرگ باسی لوش کردو که ام پشتیوانان رژیم اسلامی ایران اما هشتاریکی زدی پیدن که وازی لبینید. سر راوی که رژیم اسلامی ایران باسی لوکر بو که دست وردن لشاری اوکراین دا ناکاد بلام هر علی خامنه ربری رژیم اسلامی ایران خوی سلماندویتی که دست وردن لکاروباری اوکراین دا دکاد و هر وها باسی لوکر بو که کسانک با فروشتنی کلوپلی پهباد و موشک با ولاتانی دی که نارضایتیان هیا که اما درخری اویا ایمه لباری کلوپلی نظامی و پیشکوتون. حوالداری واشنگتن فری بیکن لراپورت اگده بلاوی کرده توا که خوپشندانی سراسری گلانی ایران درجه هیو ام خوپشندان بوته های اوی که دولتی جو بایدن واز لرکوتنی اتمی لگر رژیم اسلامی ایران بهند. ام حوالداری باسی لوا کرده که کربلسانی دولتی بایدن بنسبت اوی که خلق لکردستان و ایران در دجی رژیم اسلامی ایران را پریون لهندگ لبریاراتی خویان پاشگاز ببنوا هر بو نمونه را به احتمالی باسی لوکر بو که ایتر شتیگ بناوی رکوتنی ناوکی لگر رژیم اسلامی ایران دم معنی نما و ایما هیز گرینگیگ بم دوسیه نده. هر للاکی دی کوا کارین جان پیر و تبیجی کشکی سپی ووت بوی درگاکانی دیپلوماسی همو کاد بروی رژیم اسلامی ایران دا اولایا. بلام نابید استا اما اول بیر بکن که خوپشندان که سرتاسری لیران دا بره ویو ایما گرینگی بم پرسده ده. دوائین حوال دولتی ارجنتین داوای کردو که محسین رضایی که سردانی قطری کرده بو للایان دولتی قطر و دست بسر بکرد و رادستی دولتی ارجنتین بکرد. محسین رضایی که اگل فرماندکانی سپای تروریستی پاسدارانی رژیم اسلامی ایران بو که کاتی خوی دستی لتقینوی ناوندی جولککان لولتی ارجنتین که با امیه ناصراوا دستی هبو. لو کاته دا که ام بنکی جولککان دا تقیتوا جماره اگر لجولککان دا کجرین و یا بسختی بریندار دبن. لو کاته و محسین رضایی ویرای چندین برپرسی دیکی رژیم اسلامی ایران سکالای پولیسی انترپولیان لسره ولا هر شونه که اوان سردانی ولاتانی بیانی بکن دیبه بپی یاسا و رسانی و دولتی دست بسر بکرین و رادستی دولتی ارجنتین بکرین. برزان به ارمتی او کارانم حوالکانی امرومان پیشکش کردن. تا بگشنو اکی دیکا. کردستان و مالی ایوه هر آوده.